هەرێم و بەغدا نزیکن لە ڕێککەوتن. هەوڵەکانی شاندی هەرێمی کوردستانیش بەردەوامە بۆ چارەسەرکردنی کێشەی موچە و بژێوی هاوڵاتیانی هەرێمی کوردستان. چاودێرانی سیاسی ڕایدەگەێنن دەبێت هەرێم و بەغدا بگەن بەیەک و کۆتایی بەو ناکۆچیانش بهێنن کە ماوەیەکی زۆرە بەردەوامی هەیە و تا ئێستاش وەفدی هەرێم سەرکەوتی و بۆ لە کۆبوونەوەکانی شاندی حکومەتی هەرێم بە سەرۆکەتی کاقوبات جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان گرنگ بووە. ئەو هەوڵانەی لە ماوەی ڕابردوودا دراون هەموو ئەو هەوڵانە کاقوبات و شاندەکەی لەوپەڕی هەوڵ و توانای خۆیان بەخە کارخستووە بۆ ئەوەی بتوانن ڕێککەوتنێک بکرێت لە نێوان هەرێم و بەغدا بۆ چارەسەری گرفتی و قەیرانی دارای خەڵکی هەرێمی کوردستان کە ماوەیەکە بەرۆکی هەرێمی گرتووە لە هەوڵی چارەسەرکردندا بوونە. بەڵام لە ڕاستیدا قەیرانەکان دیارە زۆر و قوڵ و لە ئێستاشدا هەندێک بابەتی تر تێکەڵاو بم بابەتی دارایە بوو. شاندی هەرێمی کوردستان بە سەرۆکایەتی قوبات تاڵەبانی تا ئێستا زنجیرەیەک سەردانی بۆ بەغدا ئەنجامداوە و لەو چوارچێوێش چەندین کۆبنەوەی لەگەڵ حکوومەتی عراق و لایەنە سیاسی عراقیەکان ئەنجامداوە. چاودێرانی شەوڵەکانی قوبات تاڵەبانی سەرۆکی وەفدی هەرێمی کوردستان بۆ بەغدا بە گرنگ وەسف دەکەن کە لە کابینەکەی پێشووتریش بە هەوڵی بەردەوامی ئەو ڕێککەوتن لە نێوان هەردوولا ئیمزاکرا. کاقوبات هەوڵەکانی جددی بوون و بە هەولی هێمنانە و دیبلۆماسیانەی خۆی یعنی تاڕادەیەکی باش من دەتوانم بڵێم سەرکەوتنی لە کۆبوونەوەکاندا سەردانەکان بەدەست هێنا و ڕێککەوتنیش کرا کە ڕۆژانە 250,000 بەرمیل نەوت بدرێتە حکوومەتی مەرکزی لە بەرامبەر وەرگرتنی ئەم پارەیە کە بۆ هەرێم تەرخان کرابوو. بۆ ڕێککەوتنی هەرێم و بەغدا چەم ژاردەیەک بۆ گەیشتنەیەکی هەردوولا خراوەتە ڕوو. لە چەند ڕۆژی ڕابردوش وەفدی هەرێم لەگەڵ بەشێکی زۆری لایەنە عراقیەکان و حکوومەتی عراق کۆبووەتەوە بە ئامانجی چارەسەرکردنی کێشەکان و ڕێککەوتن لە نێوان هەرێم و بەغدا. ومێت هەیە لە چەند ڕۆژی داهاتوو هەرێم و بەغدا ڕێککەوتنەکە واژوو بکەن. قارەمان جەوهەر، کورسات نیوز، هەولێر.